ژنەوین دوێنین لە گشت ملەتان کاملە جۆر کورد ئاوارە کریان ئەنفال کیمیاوی سێدارە و زندان یە خەڵاتمان بووی بێ خەتا و تاوان ڕۆژێکە دەفەیتر زەخم دڵمان کولیەدەوە خێمنە بیر خۆمان گەنجەیلی جوانەیلی لە دەستمان چین وەڕاستە و نوێشم لە لیان نییە بەس نەمونە بین لە وەخت خۆیان ئەگەر ئەوانە بمن ئستایگەیان هەمیش ئەوڵادی خستنە و پاڵەوان و قەهرەمان وەکو خۆیان بەسەیە خۆیە ڕی کوردەی لە فەیلی ڕی ئەهلبەیتی سەڵام خوددا لە دیان کە فدە بیرمان قەحر خۆی من و عەسر چاومان تێدە خوار دڵ دایک و باوک دەفەیتر هەمیش کوریەدە و بەس ئوشی من ئەیە سەڕی محەبەت ئەهلبەیت ئەی خۆیە کوردە فەیلیم نیشتە جای بەغدام تاوانی ناوە هەزار جار مدام زامەتەی لە سەخت لێ ڕێیەکی شام کوردە فەیلیم وە بێ ناز کوشام نامەمان ئەرای گشت دایک و باوکیک وەرای گشت براو خۆشکی ئەرای گشت ژنیک ئەرای گشت کوڕیک گوێتیک باوکی یا برایان یا کوڕیان لە دەستیان چی و شەهید بی شانازی بکەن و سەربەرزی بکەن و شەهید خۆدان ئەرا لەی دنیا ئەوەک شەهید دەت لەڕی حەق ئەرا خاتر زەی ئەرا خاتر زوان خۆت وەرا خاتر مەذهب خۆت یە شانازیە هەمیش لە ئاخرەت وەڕاستە و شانازی کەن ئەرا شەهیددان شەفاعەت ڕادان دەت ئیمەش هەمی شەفاعەت ئیوەتواییم و شەفاعەت شەهیددان توایین ڕۆحیان شاد بوت یە کوڕێ داشتم نازار و جوان دنیا وڵ کردم ڕای بیمە شوان کردمەبان شانی دلە پگەکە و مەقەیەتی بوو لە نەفەس و چەو ئەیەش دۆڕۆڵ حکوومەتە دۆڕۆڵ میدیاس ئەوەکیش کار کرد لە میدیا نەبەس ویشی من کەناڵ ئشراق فەیلی نە ئەو کەناڵەکانیش پەیاممان و نامەمان نەرا ئەوانە وە زوان خۆمان وە زوان عەرەبیش بایەتە هەر بیوشی منێ و داوا بکەی من لە گشت کەسێک ڕۆژنامە نیوسە نووسد یا میدیەکارە پێشکەش بەرنامج کەیت لە هەر کەناڵی کارکەن و داوامان لە گشت خاوەن کەناڵەکان ڕۆژی شەهیدی فەیلی زیینەگەڵ بکەن و نامە و مەتەڵ کوردە فەیلیەکان باز بکەن ئەرای ملەتێر خۆدان فەرە هەست کەسێکی نێزانن حەقمانیە چت حەقمانیە چت کەفی نەشوینی ئاەم گیری من الحەمدلله ئیسە کەفە نەشوین ماف خۆمان ئینشاء الله هەر تێدەوەرامان حەقمان و ئێستا دۆڕۆڵ میدیەکار باید هەر باز بکەیت تا ئەوەنە قەسەمان و دەنگمان ڕەسیدن هەنووزی مناڵ ئەسر چەو سڕیم هەر لە ئەزەڵا ئاواز خەمچڕیم دنیادی تاکەی وەی جوورەمینی ساڵە دوان زەمان ئاو چۆم سینی ئەمرم چێ و سەر خوسە و خەم خڕیم ئەمرم چێ و سەر خوسە و خەم خڕیم خۆ من شمر نەیم سەر ئیمام بڕیم خۆ من شمر نەیم سەر ئیمام بڕیم